مالکۆڵم ئێکس. مالکۆڵم ئێکس ئەو مرۆڤەی بەتەنیا شۆڕشێکی بەڕووی جیهانی چینایەتیدا بەرپا کرد. ئەو ڕەشپێستێکی ناخسپی بوو، وەک دەڵێن سپی پێستەکانی ئەمریکا ڕەنگیان سپی و ناخیان ڕەش بوو، بەڵام ئەم سیمای ڕەش و ناخی سپی بوو. مالکۆڵم یەکێکە لە چالاکانی مرۆڤە ڕەشپێستەکان، ناوبرا و ڕەشپێستێکی ئەمریکایی ئەفریقاییە. ئەو پێشتر مەسیحی بوو، دواتر موسڵمان بوو. ناوی مالکۆڵم ئەرێل لیتڵ بووە. ساڵی 1925 لە ویلایەتی نیبراسکا لەدایک بووە. لە تەمەنی 6 ساڵیدا باوکی کوژراوە. خانەوادەکەیان هەژار و چەوساوە بوون، زیاتر بە ڕاوشکار و کەروێشک فرۆشتن ژیاون. لە ئەمریکا ڕەشپێستەکان لە خراپترین بارودۆخدا دەژیان و بە هەموو شێوەیەک دەچەوسێنرانەوە. هەر لەبەر ئەو ژیانە قورسە خوێندنی بۆ تەواو ناکرێت. هەژاری و دووری لە خودا زۆر تاوانی بە مالکۆڵم کرد. کاری باڕ و تریاک و مەی و دزی کردووە. جارێک لەبەر نەبوونی کاتژمێرێک دەدزێت، دەستگیر دەکرێت و 10 ساڵ حکم دەدرێت. لە زیندان گۆڕانێکی جەوهەری بەسەرداهات. بەندینخانە بۆ ئەو بووە قوتابخانەیەک. لە بەندینخانەدا ئاینی ئیسلامی ناسی. دوای 7 ساڵ لە بەندینخانە ئازاد کرا، پاش ئازادبوونی بوو بە مرۆڤێکی دیکە، ڕووی لە کاری بانگەواز و چاکەخوازی کرد. لێرەوە وەرچەرخانێکی گەورە لە ناخیدا ڕوویدا، بڕیاریدا هەموو تەمەنی بۆ خزمەتی ئیسلام و مرۆڤایەتی و ئازادی ڕەشپێستەکان تەرخان بکات. لەو سەردەمەدا کە ڕەشپێستەکان مافیان نەبوو، بە چاوی کەم و سووک تەماشا دەکران. ناوی خۆی گۆڕی بۆ مالکۆڵم ئێکس بوو بە چالاکێکی مرۆڤە ڕەشپێستەکان. پەیامی ئازادی ئەوانی بڵاو دەکردەوە، شانازی بە ئاین و ڕەنگەکەی دەکرد. وەک موسڵمانێکی سوننە مەزهەب و دیار خۆی ناساند و دەستی بە بانگەواز کرد. هەروەها دواتر فەریزەی حەجی بەجێهێنا. پاشان سەردانی ئەفریقا و خۆرهەڵاتی ناوەڕاستی کرد، بوو بە کەسایەتێکی چالاکی موسڵمان. هەوڵەکانی بۆ برەودان بە ئاینی ئیسلام و نەهێشتنی ڕەگەزپەرستی بەردەوام بوو. ڕێکخراوی مزگەوتی موسڵمانی دروست کرد و ڕێکخراوی ئەفریقی ئەمریکی پێکهێنا. بە وڵاتاندا دەگەڕا بۆ کاری بانگەواز. دەستگای سیخوڕی ئەمریکا هەوڵی زۆریدا بە نهێنی مالکۆڵم ئێکس لە ناو بەرێت. جارێک دەرمان خواردکرا و ڕزگاری بوو. لە نیوە شەوێکی 4 شوباتی 1965 لە کاتێکدا ئەوان لە ماڵەوە نووسبوون، 2 نارنجۆکیان خستە ناو ماڵەکەیەوە. بەو هۆیەوە ماڵەکەیان سووتاند. لە 21 شوباتی 1965 لە کاتێکدا مالکۆڵم ئێکس سەردانی هۆڵێکی کرد و ویستی وتار بدات، 3 چەکدار لە ناو هۆڵەکەوە تەقەیان لێ کرد. بە 15 فیشەک مالکۆڵمیان کوشت.